سلاوتان لە بازان و خۆشویستان بەخێربنەوە بۆ ڤیددیۆکنێ لە چاوەڵەکەمان دیسانەوە لە یاری زێنا پرنس زۆری گەڕایەوەلاتان کە چەند مانگێکە پارتمانی بڵاو نەکردووە هیچ پارتێکمانی بڵاو نەکردەوە بۆ بزانم سێ پارتمانی بڵاو کردەوە چەند چوار بۆ پێنجمان پێشێستە بوو ئەمە پارتی کۆتایی ئێستاکە کە بکۆری دەکەین یوادارم لەگەڵماندا من تاکو کۆتایی ئەگە بینەری پارتەکانی کێشونە بوون لینکان لە دیسکرپشن دادەنێم بڕۆن و سەردانی بکەن تەمەشای بکەن بۆی تاوا لە چیرۆکە تێبکەن ئەمە ئەو شاژنەیەکە لە گوندەکەی ئەمەزۆن گافرەلی لێمان دزی لە دوو پارت پێشێستە بوو زینە هاتووە بۆی گافرە ڕزگار بکات خۆڕات چوین یارمەتیمان لە هاتی زۆر بۆی لە ژێر زەویکە دەربێن و دواتە چین بۆ ناو بەفرەکە و چەند درندەیەکی ترما کوشت ئێستا دەبێت شەڕ دەبێت ئەم ساحێرە بکەین ئەم ساحێرە بۆسی کۆتاییە ئەمە بکوژین یاریەکە خلاص دەبێت دەبێت شەڕ لەگەڵانە بکە ئیزی سەرەتا دواتر لەگەر ساحێرەکە شەڕ دەکەین ئەمەیان زۆر زەحمە دەمرێ کوشتمان ئێستا دەوێت شارژن خۆی بکوژین نا شارژ نیە مە ئێستا حێرەکەیە شارژنەکە چکۆ جودا بوو شەڕمان لەگەڵ داکرد بەناو کوشتمان بەڵام نیشتە نەمرد ئێستا لەێتە دڕندەیەکی زۆر زۆر پێیس کە شەڕی لەگەڵ ناکرێت بە ئاسانی و لە دواوی زێنا و دەبێتە دڕندا ئێستا دەبێت ئەم دیوارانەی ئێرانی هەموو پێ بشکێنین تەن هامە وەگرین ئەو کوشتی نەمزانی دەیکوژێتەوە بە ئاسانی دڕندەیە زۆر زۆر قورس دەمرێت ئاب ئاسانی نامرێ باش بوو ئەم دیوارە شکە خۆی بەم دیوارە شاکێشە پێشتە دیوارانە بشکێنین بۆی ئەم سەقفە بڕووخێت ئەوەی لە سەرەتی کە ڕووخاش ئێمە دەچینە ژێر ئەم سەرەوە کە گافرەی لە ژێرەوە بەستراوە بۆی پارێزرابین بەم بەرگێ بەکاربێن بۆی نەمرین بۆ ناڕووخێزم نا ئێستا دەبێت بچینە ژێر ئێرەوە تاوەکو پارێزرابین
استا دەمرێت. همه سروانه کشکا استا روك دوين زيناو غابريل رزگاريان بو ورا زنجيرا كان يدس غابريش كراو شكا مار بون بسحر كرير بوي با زنجير تاو رزگار ما كرير استاج ليرو تيرو كو كوتا ايديت دره باشم براسي باشم اما مارەکە خوات لێرە ژیارەکە کۆتایی هات هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت لایک و سابسکرایبتان بنێتێت بۆی هەموو پارتەکان ببینن لینکی لە دسکرپشنە بڕۆن سەردانی بکەن یاریکە زۆر چێژبەخشە یاریکی کلاسیکە کە لە سەردەمی پلەیستێشن یەکدا هەبوو ئێمەش بە ئیمولەیتە لە مۆبایل تاقیمان کردو ئێمەش دەتوانن تاقی بکەنەوە وەرە دەسکی مۆبایلیشێ دەتوانن بیکڕن بۆی یاریکەی پێ بکەن لێرە ئێستا چی نەدرەوە ئەمەش کۆتایی ئەمە نووسینەکانی دوای کۆتاییەکەیە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت لایک و سابسکرایبتان بنێتێت تا ڤیدیۆکە تر و کاتێکی تر خواتان لەگەڵ